باس لە ماڵی زیرەک دەکەین لە هەرێمی کوردستاندا لێستادا ماڵی زیرەک توانیویەتی چ خزمەتێک بگەێنێ و هاوکات شێوازەکانی بەکارهێنان لە هەرێمی کوردستاندا بۆ ماڵی زیرەک smart home چۆنە و چۆن کەڵک لە smart home وەرگیراوە. تایبەت بەم بابەتە شوان بەکرالی گەشەپێدەری smart home ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردسات نیوز میوانە. کاک شوان سپاس بۆ بەڕێزتان بەخێرهاتی. بەڵێ سەرتاگەر بۆ کەناڵی کوردسات بەخێرهاتی. ئەگەر باس لە smart home بکەین ڕەنگە ئێستا بۆ زۆرێک لە هاوڵاتی کە باس لە ماڵی زیرەک بکەین باس لە smart home بکەین بە دیاریکراوی نەزانێت کام لە جۆری خزمەتگوزاری بۆ ماڵەکەی دەگرێتەوە؟ بەڵێ ئەگەر باسی smart home بکەین واتای ماڵی زیرەک هەموو ئەو ئامێرانەی کە تۆ لە ماڵەکەتا هەیە lighting بێ بۆ سیستەمی ساردی بێ گەرمی بێ کارەباکەت بێ و ئامێری پزیشکی بێ هەشتێک بێ کۆیەکەیتەوە لەسەر یەک بەرنامە ئەتوانی ئیش پێ بکەیت لە ناو ماڵ لە دەروی ماڵ بە شێوەی ناوخۆی یعنی لە ماڵەکە تا بێ کە هیچ ئینتەرنێتێکە نەبێت ئەوە پێڵەن ینی ناوخۆی پێڵێن وە شێوازێکی هەیە شێوەی cloud ی پێڵێن کە لەسەر هەوریە لە ڕەتی هەیە بە سێرڤەراتەکانی شەریکەوە ئەو شێوەیە ئەتوانین لە دەروی ماڵ و ناو ماڵیش بە مۆبایل ڕەتیان کەی بێکەوە و لە دەروی ماڵ ئاگاو لە هەموو شتەکانی ناوماڵ بێت کە ڕوویە لە ڕووی ئاسایشی ناوماڵەوە لە ڕووی ساردی و گەرمی ناوماڵەوە یعنی هەموو ئامێرەکان و ناوێکی گشتگیری هەیە کە ئەو ناوە زۆر پێشکەوتوتر و باشترە بۆی پێوترێ IoT بە مانای Internet of Things یعنی هەر شتێک زیرەک بکرێ و هەر شتێک پەیوەندی بکرێ بە ئینتەرنێتەوە و ینی ڕەتی ئینتەرنێتیش نەکرێ بە شتەکە زیرەک بێ پێوترێ IoT و ناوە زۆر پێشکەوتوترە بۆی. کەواتە ئەگەر کەسێک بێ ماڵەکەی بک بە زیرەک ئەگەر خەتی ئینتەرنێتیشی نەبێت و ئەگەر کارەبای نەبێت گرفتی بۆ دروست ناکات؟ ئەگە کارەبای نەبێ گرفتی بۆ دروستەکات چونکە تۆ ئەو ئامێرانی ناو ماڵەکەت هەمووی بە کارەبا ئیشەکەن یان ئەبێ سۆلارێکە هەبێ یان ئینڤێتەرێکە هەبێ بەڵام ئەگەر سیستەمەکان وەکو باسم کرد دوو نەوەیەکیان پێویستی بە ئینتەرنێت نییە تەنها ناوخۆی ماڵەکە ئیشەکە تۆ لەو کاتیان ناتوانین لە دەروی ماڵ بتانی لە ناو ماڵەکە تا چی ڕۆیە یان بتانی ئیشە بکەیت بە مۆبایلەکە لە دەروی ماڵی هەتا ئەگەڕیتەوە ماڵەکەت. بەڵێ هەندێک کات هاوڵاتیەک ماڵێکی هەیە با بڵێن ماڵەکەی پێشتر دروست کراوە یاخود بە جۆرێک لە جۆرەکان ڕەنگە حساباتی بۆ ئەم جۆرە ماڵی زیرەک و smart home ە نەکرد بێت لەو حاڵەتەیە ئەکرێت کار بەڵێ هەموو ماڵێک کە لە ئێستایا دروست کراوە یان دروست ئەکرێت ئەگەر دروست نەکرابێ باشترە کە ڕاوێژ بکا بە کەسانی شارەزا بۆی هەنێ حسابات هەیە بۆی بکرێت بەڵام مەگەر ماڵەکە دروست کرابێ و ئەو شتانی بۆ نەکرابێ یان کەسێک ماڵێکی دروست کردووە پێشتر نەیزانیوە کە ئەم شتە هەیە ئەتوانێ بەڵێ بە هیچ کێشە و گیر و گرفتێک بیکا بە زیرەک ماڵەکە. بەڵێ لەو ئامێرانەی کە زیاتر بۆ نمونە خواستی هاوڵاتیانە بتوانن ماڵەکەیان بکەن بە ئامێری زیرەک زۆر جار ئەوەیان لا دروست دەبێت ڕەنگە ماڵی زیرەک پارێکی زۆری تێبچێت کولفەیەکی زۆری تێبچێت ئەمە کولفەیەکی زۆری تێدەچێت ئەگەر من بەشێکی ماڵەکەم بکەم بە smart home بە هیچ شێوەیە کولفەیەکی وا زۆری تێ ناچێت کە هاوڵاتیان وا تێگەشتون ئەگە ماڵەکەیان بکەن بە زیرەک زۆری تێدەچێت تۆ توانی بەشێکی ماڵەکە تەنها ژوورێک بکەی تەنها boiler ەکەت بکەی بە smart ینی تەنها boiler ەکە بکەی بە زیرەک تەنها split ەکەت ئەوە لای هاوڵاتیان دروست بووە کە ئەو شێوەیە زۆری تێچێ بۆ شێوەی نیە لەبەرەوەی سیستەم هەیە براندەیە مارکادەیە بەپێی سارەکانیان و بەپێی ئەو تایبەتمەندیانەی کە تۆ تێ و پێوە داواکاریانی ماڵەکە هەموو نرخەکان ئەگۆڕێت. ئێ ئەگەر بێت و من ماڵەکەم ماڵێکی زیرەک بێ بەڵام ئەم ماڵم گواستەوە چوە ماڵێکی دیکە هەمان سیستەم لەگەڵ گواستنەوەی ماڵەکەم دەبرێت یاخود ئەو سیستەمە لەو ماڵەدا بەجێ دەهێڵرێت؟ بەڵێ ئەگەر تۆ شێوازی دروستکردنی ماڵەکەت wireless بێ یانی بە شێوازی wire نەو کردبێ نەچووبێتە ژێر گەچەوە یان ژێر دیوارەوە سیستەمێکمان هەیە پێڵێن سیستەمی wiring تۆ لەو کاتەیان ناتوانانی ماڵەکەت ئەبێ بەجێ بێڵی بەو شێوەیە بەڵام ئەگەر بە شێوەی wireless کردبێت تەنها پلاکەکانی خۆت یا ئەو شتانەی کە داوناوە هەنێک لە sense هەستەوەر هەیە بە پێل ئیشەکەن هیچ کێشەیەکی نییە هەڵەواسرێت لێکرێتەوە بەشێکی سەرەکی ماڵی زیرەکە هەستەوەرەکان ئەتوانی یەکە یەکە لێکەیتەوە پلاکە کۆنەکەی کە خۆت پێشتر هەبووە بیبەستیتەوە لە شوێنی پلاکە زیرەکەکە و ماڵەکە بەجی بێڵیت و شتەکانی شبەری. کەواتە دەکرێت بڵێ چەند شێوازێکی دانان لە ماڵی زیرەک هەیە شێوازە بەڵێ شێواز زۆرە ینی چەند پرۆتۆکۆڵێکی زۆر هەیە پرۆتۆکۆڵی wireless ەیە پرۆتۆکۆڵی wire هەیە پرۆتۆکۆڵی frequency هەیە کە لەسەر frequency ڕادیۆیی ئیشەکەن. بەڵێ ئەو سیستەمەی کە لە ئێستادا بە شێوە باوەکەی لە هەرێمی کوردستان بەکاردێنرێت بە دیاریکراوی کام سیستمە؟ سیستەمی بێ wire ە wireless ە ینی سیستەمەکانی wireless ی چەند پرۆتۆکۆڵێکی جیاگرێتەوە wireless خۆی ئەگرێتەوە ینی سیستەمی وایفای کە ڕەتی IP ئەبێت. و دوای ئەوە پرۆتۆکۆلی Zigbee مان هەیە ئەو لەگەڵ Z-Wave. ئەم دوو پرۆتۆکۆلە تەنها تایبەتن بە سیستەمی smart، یانی لە هیچ ئیشێکی خێری ئیشی smart ئەو دوو پرۆتۆکۆلە نابینی. Zigbee و Z-Wave ە کە لەسەر frequency ڕادیۆیی ئیشەکەن لەگەڵ سیستەمی RF. RF سیستەمێکی 433 مێگاهێرتزی هەیە لەگەڵ 315 مێگاهێرتزی، هەتاکو frequency ەکان بەرەو کەم بچن ئەڵێن frequency بەرز ئیشەکە، ینی پێچەوان نابێتەوە. هەتا frequency ەکەی بەرز بێژمارەکە ئەڵێ لەسەر frequency نزم ئیشەکە. سیستەمی Zigbee و Z-Wave لەبەرەوەی تایبەتن بەم ئیشە پەرەی پێدراوە و سیستەمێکی خراپیش نییە لەگەڵ وایفای و هەموو پرۆتۆکۆڵەکان تقریبا هیچی خراپ نین، بەڵام ئەکەوێتە سەر ئەوەی کە تۆ بیگونجێنی لەگەڵ ژینگەی ئەو شوێنەیە. بەڵێ کۆمەڵێک خزمەتگوزاری هەیە لە ماڵی زیرەک تایبەت بە کەسانی خاوەن پێداویستی تایبەت، ئەم خزمەتگوزاریانە چۆن؟ بەڵێ، ینی سیستەمی smart ئەوەنە زیرەک کراوە، یعنی حساباتی هەموو شتێکی کردووە، حساباتی ئینسانی کردووە، حساباتی کەسانی کەمەندامی کردووە، حساباتی ئاژەڵە ماڵەکانیشی کردووە کە تۆ بتانی کەسانی کەمەندام ئەم سیستەمە بەکاربێنن، یان کەسانی بە ساڵاچوو یان کەسێکەیە لە ماڵەوە بە ساڵاچووە یان ئەتەوێت چاودێری بکەی ئاگاو لێبێ، ئەتوانێت لە ڕێگەی voice ینی command ی سەوتیەوە بەبێ لە شوێنی خۆی هەڵسێ سەوتێکە نێرێ ئەڵێ فلان ئیشم بۆ بکە. ئیتر سیستەمەکە تۆ پێشتر ئەوەی کەسانی شارەزا دروستیان کردووە بە لەسەر اختیاری خۆتە ئەڵێ ئەوم بۆ بکە ئەوم بۆ بکە، بە سەوت پێڵێ ئەو ئیشەی کە خۆی ئەیەوێ بۆی بکە بۆی ئەکا. بۆ نمونە تەلەڤیزیۆنی بۆ هەڵکا، گڵۆپی بۆ هەڵکا، split ی بۆ هەڵکا، بۆی بکات سەر دەرەجەی ئەوەنە، ئەو شتانەوە هەمووی بۆ ئەکا. کەواتە بە جۆرێک لە جۆرەکان با بڵێیت کەسانی خاوەن پێداویستیم یاخود نەخۆش یاخود کەسانی بەساڵاچوو ئەگەر بابەتێکی دیاریکراویان بوێت لە کاتێکی دیاریکراو بیریان بخرێتەوە لە ڕێگەی ئەم سیستەمەوە دەکرێت کاری لەسەر بکرێت. بۆ نمونە کەسانی کە نەخۆشن پێویستیان بە بەوە هەیە لە کاتێکی دیاریکراو و دەرمانەکانیان بخۆن و بیریان نەچێت، لە ڕێگەی ئەم سیستەمەوە دەکرێت هەموو کات ئەو کاتیان بیر بخرێتەوە. بەڵێ، ئەو ئەبێت تۆ پێشتر ئەو ئیشەوە بۆ کردبێ بە سیستەمەکە وتبێت کە فلان سعات کاتی ئەوەنە تۆ ئاگادارم کەیتەوە لەوەی من یا بۆ مۆبایل ئاگادار دەکاتەوە یا بە سەوتی پێتەڵێ ئاگادارم کەیتەوە لەوەی من کە چەند ئیشێکم هەیە لەو کاتەیە پێم بڵێیت. بەڵێ کاک شوان، زۆر جار کێشەیەک هەیە بە تایبەتی ئەمە لە خاتوونەکانە ئەڕۆنە دەرەوەی ماڵەکەیان بیریانەچێ تەباخەکەیان کوژاندۆتەوە، ئایا بۆ نمونە سۆپاکە یتەرەکە هەر کەلوپەلێکی دیکەی کارەبایی ناو ماڵەکان کە تەرکیزیان نییە، ئەمەش خەلقێکی زۆریان بۆ دروست دەکات. ئەم سیستەمە چۆن هاوکاری هاوڵاتیان دەبێت لەمڕۆوە؟ بەڵێ، خۆی ئەم سیستەمە لەسەر سێ ئەساسی شەکا. یەکەمیان ڕۆتینە، دووەمیان scene ە بە مانای سیناریۆیە، لەگەڵ schedule بە مانای خشتەی ڕۆژانەیە. تۆ ڕۆتین دانەی بە سەوتی پێڵێ هەر کە لە ئەتوانین لە دەرەوەی ماڵ بی یا بە سەوتی پێڵێ ئەڵێ voice ی command ی سەوتیمان هەیە، Alexa مان هەیە، Google Home مان هەیە، لەگەڵ Apple یش Home AirPod mini هەیە. یعنی بەرەبەرە شتەکان فراوان بووە، ئەو شەریکاتانەش هاتنەتە ناو بوارەکەەوە، بە تایبەتی شەریکاتی کامێراکانیش کە ئێسا ئەوان شوردەوە دەهاتنەتە ناو ئەم ئیشەوە. تۆ خۆت پێشتر سیناریۆکە دروست کردووە، ئەڵێ من کە لە ماڵەکەم چوومە دەرەوە یان پەنجانەی بە دوگمەیەکی ماڵەکەتە یان قفلی زیرەکی دەرگاکە کە داوخست یان گڵۆپێکە کە کوژانەوە، ئیتر ئەو ئیشانە تۆ خۆت دایانی ئەڵێ گڵۆپی هەموو ماڵەکەم هەمووی بۆ کوژێنەوە غێری سەلاجەکەی لێ دەرچێت، هیچ شتێ لە ماڵەکەما ئیش نەکە. باش، ئەمە تایبەت بە ئامێرە کارەبایەکان، چی تایبەت بە سۆپا؟ زۆپا چۆن کاری لەسەر دەکرێت؟ زۆپا وەکو گرتنەوەی ئەتوانی تۆ لە ڕێگەی نەوتەکەیەوە تەنها بتوانیت بە سۆندەیەک بیگەیەنی نەوتەکەی لێ قەتعەکەی لە ڕێگەی valve ەوە کە نەتوانێ ئیتر ئەو valve ە ئیش لەسەر گرتنەوەی نەوتەکە ئاکایتر کە نەوتی بۆ نەچوو زۆپاکە وردەوە داکوژێتەوە. یان بە بۆنەی sensor هەیە کاربۆن مۆکسیدی پێڵن، ئەو sensor ە هەست بە بوونی غاز بکات لە ماڵەکەیە یان هەست بە بۆنی یا هەست بکات دووکەڵ هەیە لە ماڵەکە. ئەگەر تۆ لە دەروی ماڵەکە بیت، ئەگە ئەو ئیشە یەکەم جاری بۆ نەکرێت زۆپاکە نەتوانێت ئەو ئیشەی بۆ بکرێت، تۆ لە دەروی ماڵوی ئەتوانی ئاگادار بی کە دووکەڵ هەیە لە ماڵەکەتە، وەک بۆنی ئەو گازە ژەهراوەکە کە تووشی هەش کەسێ بێ وەکو مردنێکی خۆشی ئەیکوژێ ئاگادار دەکاتەوە. یان توانی سیستەمی alarm دانی کەشتی چوا بوو لە ماڵەکەیە ئاگادار بکاتەوە بۆی ئەگەر هیچ نەبێ نەتوانی فریای لە سایاسەی ماڵەکە بکەوی، هیچ نەبێ فریای لە سایە 20 لە سایەسی ماڵەکە بکەی زیانەکە زیانەکە. بەڵێ کاک شوان، ئەم سیستمە هاک دەکرێت؟ لە ڕووی ئەوەی کە هەر شتێک ڕەبتی ئینتەرنێت بکرێ یعنی مەفروزە بۆ ئەوەی کە هاک بکرێت، هیچ گومانیتیان ئەم سیستەمەش بەشێکە لەوەی کە ڕەبتی ئینتەرنێت دەکرێت. وەڵام کەوتوەتە سەرەوەی ئایا ئەم سیستەمانە تا چەند خۆیان شەریکاتەکان تا چەند ئەوەیان تیا پاراستووە کە هاک نەکرێ. بە تایبەت ئەم سیستەمانە هەنێک تایبەتمەندیان تیا زیا کردووە. تایبەتمەندی Advanced Encryption Standard کە ئەم سیستەمە زیاتر لە frequency ە ڕادیۆیەکانە دەیانداناوە چونکە ئەوانە زۆر بە ئاسانی هاکەگرن وەک لەوەی IP بێ ئەوانیش هاکەکرێن بەڵام بە کەسێکی زۆر شارەزا بێ بەڵام تۆگە بێ پێشتر ئەو حساباتانە بکەی سیستەمێکی network ی بەهێزە ماڵەکە تا دروستکەی یان کەسێک نەتوانێت بێتە ناو network ەکەتەوە یان لە ڕێگەی frequency ڕادیوەکانەوە کە ئەو سیستەمە خۆی ئەو ئیشەی تیاابێ بە دڵنیاوە بە زەحمەت هاکەکرێ یان بێ کەسێکی زۆر زۆر شارەزا بێ ئەنجا توانێت. کەواتە گەر بڵێی سیستمێکی security زۆر بەقوەتی هەبێت لەو حاڵەتەدا هاککردنی زەحمەت دەبێت. هەر ئەتوانی بڵێ ناشکرێ. بەو شێوەیە. چونکە سیستەمەکان خۆیان وا دروست کراون کە سیستەمی پارێزەری هاکیا تیا جگە لەوەش تۆ دووقات زیایەکەی سیستەمەکە لە ماڵەکەتە بەهۆی network ەکەتەوە. بەڵێ بابەتێکی دیکە تایبەت بە پلەی گەرمی جا ئەمە هەم بۆ بۆیلەر هەم بۆ پلەی گەرمی ناوماڵ بێت کە ئەمە خزمەت دەکات بە هاوڵاتیان ئەمە چۆن کاری لەسەر دەکرێت؟ بۆ منە boiler ەکە دوا لەکەی پلەی گەرمەکەی بزانیت تۆن boiler یشەکە نازانین پلەی گەرمەکەی چەنابێ بچی دەست بی لاوەکە تا حدێک پێتەڵێ بەڵام ئەمەوە نە زیرەکە پێتەڵێ کە پلەی گەرمی boiler ەکە و لە سا چ لە سا پ لە سا شەستە بەو شێوەیە کۆنتترۆل یەکە یان لە ڕێگەی تەنها سویچێکەوە توانی کۆنتترۆڵی کە بڵێ boiler ەکەم ڕۆژانە دو ساعتیش کا بکوژێتەوە دو ساعت کیفایەت بلوانێ بۆ گەرمکردنی boiler ەکە. بەڵێ ئەگەر هاوڵاتی بیەوێت سیستمێکی گونجاو هەڵبژێرێت چۆن هاوکاری دەکرێت؟ ئەبێ ئەگەر بیەوێت سیستەمێکی گونجاو هەڵبژێرێت لەبەرەوەی سیستەمەکان زۆرە و هەنێ شەریکاتیش هەیە لە ئێسایە کە سیستەمیان دروست کردووە گلەی زۆر لەسەر ینی خەڵک و چەند کەسێک داواکەن کە ئەم سیستەمە بکشێنێتەوە لە بازاڕەکانە لەبەرەوەی باش نییە ئەبێ پێی ینی پرس و ڕابکە بە کەسانی زیرەک بە کەسانی کە لەو بارە ئیشەکان ڕاوێژیان پێ بکە و خۆی ئەگەر توانای هەیە بچێت لە ئینتەرنێتە بە دوای شتەکان بگەڕێ ینی ئینتەرنێت ئەوە نیشتی تایە لە بارەیەوە هەر باز ناکرێت خۆی بتوانێت ئەو تایبەتمەندیانەی کە ئەوێ چییە و ئەم سیستەمە بۆچی بەکارێنێ ئایا من ئامانجم لە بەکارێنانی ئەم سیستەمە چییە چیم لێ ئەسەنێتەوە چیم بۆ زیاکە بۆ شێوێ بەڵێ سپاس بۆ ڕوونکردنەوەکانت زۆر سپاس بۆ شوان بەکرالی گەشەپێدەری smart home کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ بەیانی کوردسات نیوز میوان بوو.